بە پێچێکت لە پێشا بەرەو دەستە چەپ. هەر کاتێک کە ئێمە ئەو تابلۆیەمان دی. سەرەتا بەخێرهاتنتان دەکەم، سوپاستان دەکەم بۆ دەرفەتە. خۆی بیرۆکەی دانانی یان کردنەوەی نووسینگەیەک کە تایبەت بێ بە ژنان، ئێمە دەچیەوە هات دەمێک بوو حەزمان لەوە بوو کە کارێک بۆ ژنان بکەین، بۆ ژنانیش وەکو پیاوان بێنە دەرەوە. و لە زۆربەی ژن حەزی لێ بوو کە فێری شۆفێری ببێ یاخود مۆڵەتی شۆفێری هەبێ، بەڵام دەرفەتێکی وایان نەبووە کە لە شوێنێکی ئارام یان لەگەڵ کەسێکی ڕەگەزی خۆی فێر ببێت، لەبەرەوەی کە تۆ لە هەر کارێک دەکەی کە لەگەڵ ڕەگەزی خۆت بی ئارامتری، دەتوانی زیاتر پرسیارکەی. بۆ ئێمەش چەند ژنێک بێکەوە ئەو نووسینگەمان کردەوە. خۆی لە کۆمەڵگەی ئێمە لە کۆنەوە دەرفەتێکی وای بۆ ژنان نەڕەخساندووە. بەڕاستی لە کۆندا ژنان تەنها کاری کشتوکاڵ و ئاژەڵداریان کردووە. دوای لەو ساڵانەی لە دوهەزارەکانەوە ژنان هەستان بە ئەوەی کە کاری بەرگ درو یاخود ئارایشگا بکەن، بەڵام بیرۆکەی دانانی یان بوون بە مامۆستایەکی شۆفێری کە تایبەت بێ بە ژنان یان شوێنێکی تایبەت بە ژنان بکەینەوە لەوە هات کە چەندین جار گوێمان لێ دەبوو کە ژنان حەزیان لێ بوو کە فێری شۆفێری ببن، بەڵام نەیان دەتوانی لەگەڵ پیاوان. خۆی جیاوازیەکی وانە لە بینی ژن و پیاو، بەڵام هەموو کەس لەگەڵ ڕەگەزی خۆی ئارامترە. بۆیە ئێمەش بڕیارماندا کە بچین ئەو بڕوانامەیە بەدەست بێنین و شوێنێکی ئاوا بکەینەوە لە شاری ڕانیە. سوپاس بۆخوا سەرکەوتنیشمان بەدەست هێناوە. ڕاستە لە ڕووی مادیشەوە قازانجێکی تێدایە، بەڵام ئەمن وەکو خۆم کە ئەو ئیشە دەکەم زیاتر لەبەر ئەوەیە کە شوێنێکی تایبەت بە ژنان هەبێ یاخود ژنان بتوانن لە شوێنێکی ئارام یان لەگەڵ کەسێکی ڕەگەزی خۆیان فێری شۆفێری ببن. نزیک بوونەوە کەواتە وریات دەکاتەوە بەرامبەر بە چی؟ پێت دەڵێ وریابە تەسک بوونەوەی ڕێگات لە پێشە لە هەردوو لاوە. پێچێک لە پێشتەوە کە ڕووی لە کوێیە؟ ڕووی لە دەستە ڕاستە. سەرەتا وەکو هەمووش کەسێک ئێمەش تووشی چەندین ڕەخنە بووین. تووشی توانج بووین، بە تایبەت لە کاتی ڕاهێنان بە فێرخوازەکانمان کە دەچووینە سەر ڕێگاکان توانجیان لێ دەداین یاخود گەنجێک دەهات سوکانی دەشکاندەوە بە سەرماندا یاخود هۆڕنیان بۆ لێ دەداین. بەڵام وردە وردە لە شاری ڕانێش سوپاس بخوا کە خەڵکەکەی پێشکەوتووە، وردە وردە زۆر پێشوازیان لێ کردین، چەندین شوێن وەکو جەنابتان هاتوون سەردانیان کردوین، دەستخۆشیان لێ کردوین، هەتا لە دەرەوەی ڕانیەش، چونکە ئێمە یەکەم نووسینگە بووین کە لە عێراقدا کە تایبەت بێ بە ژنان، یعنی کارێکی زۆر جیاواز بوو. هەموو کارێکیش کە تۆ دەستی پێ دەکەی سەرەتا تووشی ڕەخنە و توانج دەبیەوە، بە سوپاس بخوا لە ئێستادا زۆر زۆر پێشوازیمان لێ دەکرێ و پیاوان زۆر پشتگیریمان دەکەن، زۆر دەستخۆشیمان لێ دەکەن. ئێمە یعنی من لە ناو خێزانەکەی خۆم یان لە چواردەورم مامۆستاکانی کەمان هەر بە هەمان شێوە و جگە لەوەش پیاوان یان باوکان، برایان، هاوسەرەکان زۆر هاوکاری خێزانەکانیانن، یعنی زۆر دڵخۆشم بۆی کە لە ساڵانی پێشوو شتێکی وا نەبوو کە ژنێک خاوەنی مۆڵەتی شۆفێری بێ، یعنی دەگمەن بوو بەڕاستی. هەتا ساڵەکانی کۆتایی یان سەرەتای 2000یش دەگمەن بوو شتێکی وا، بەڵام لە ئێستادا یعنی زۆر خۆشە کە کچێک دەبێ بە 18 ساڵ یەکسەر باوکی یان برایەکەی دەیهێنێ مۆڵەتی شۆفێری بۆ دەردێنێ و زۆر دەستخۆشیش لە ئێمە دەکا کە یعنی زۆر ئارامە کە کچەکەی دێ لە لای ئێمە فێری شۆفێری دەبێ. یان دەڵێ خێرایم کەم دەکەمەوە، یان دەڵێ چەند دەکرێ دەستە ڕاست دەگرم، یان دەڵێ پێچێک هەیە ڕووەو ئەو شوێنە یان لای ڕاست یان لای چەپ. شۆفێری کردن تەنها جوڵە پێکردن نییە یان کارێک نییە کە تایبەت بێت تەنها بە پیاوان، کارێکە بۆ هەموو کەسێک، هەموو چ ژن چ پیاو گەنج پیر دەتوانن بیکەن و ژنانیش کە دەبن بە شۆفێر زۆر زیاتر متمانەیان بە خۆیان دەبێ، یعنی هێزی زیاتر بۆ خۆیان دروست دەکەن. زۆر کەس دێک بۆ لای ئێمە یان لە دەوروبەر دەیبینین کە دەڵێ من دەترسم یانەوە کاری من نییە یاخود لە ماڵەوە ناهێڵن، بەڵام من لێرەوە پەیامم بۆ هەموو ژنێک هەیە کە هەر کارێک کە بیەوێ دەتوانێ بیکات. بۆ من و بۆ هەموو کەسێک کە سەرەتا دەست بە هەر شتێک دەکەی قورسە و ڕێگریشی زۆرە، بەڵام کە تۆ متمانەت بە خۆت بوو دەتوانی ئەنجامی بدەی. هەموو ئەوانەی کە دێن بۆ لای ئێمەش سەرەتا ترسیان هەیە، هەتا دوو سێ ڕۆژیش کە دەیانبەینە سەر ڕێگاکان دەترسن، متمانەیان بە خۆیان نیە، بەڵام ئێمە ئەوەندە قسەیان بۆ دەکەین دوای ئەوە وایان لێ دێ زۆر هێز بۆ خۆیان پەیدا دەکەن و پاڵپشتی لە کەسوکاریان دەکەن. کەسانی تر دەهێنن، یەعنی چەندین کچمان هەبووە کە دایکی خۆی هێناوە دوایەوە فێری شۆفێری ببێ، کە کوتویەتی دایکم زۆر دەترسێ وایەوە، بەس کە بۆ خۆی بووە بە شۆفێر و پشتیوانی لە چواردەوریشی کردووە و یارمەتی ئەوانیشی داوە. کەواتە جیاوازی نییە لە نێوان ژنان و پیاوان بە تایبەت لە کارکردندا. شۆفێری کردنیش هەم شتێکی خۆشە هەم یەعنی هەم ئەوەی وات لێ دێ کە تۆ هەموو کارێک بۆ خۆت ڕابپەڕێنی. شەر نییە کە تۆ بووی بە شۆفێر تەنها ئۆتۆمبیلەکەت بەکاربێنی بۆ پیاسەکردن. چەندین کەس لەلای ئێمە مۆڵەتی شۆفێری دەرهێناوە ئێستا کار دەکات بەهۆی ئەو مۆڵەتەوە. مۆڵەتی شۆفێریش لە ئێستادا وەکو بڕوانامەیەکی لێ هاتووە، زۆربەی شوێن کە ئەتۆ دەچیت داوای کار دەکەی داوای مۆڵەتی شۆفێری دەکەن. دوایەوە ئەوە چیە؟ ئەوە پردی هەڵدراوە یاخود پردی جوڵاوە. پەیامی من بۆ هەموو ئەو ژنانەی کە حەزیان لێیە کە فێری شۆفێری ببن و مۆڵەتی شۆفێری دەربهێنن بەڵام ڕێگریان هەیە لەلایەن خێزانەکانیانەوە یاخود لەلایەن کۆمەڵگاوە، دەتوانن لە ئێستاوە متمانە بە خۆیان بکەن و بێن خۆیان فێری شۆفێری بکەن لەلایەن مامۆستایەکی ڕەگەزی خۆیانەوە و لە ئێستادا شۆفێری کردن یان هەر کارێک بیکەی لە ژنایەتیت کەم ناکاتەوە بەڵکو بەهێز و یان هێزی زیاترت دەداتێ. پلانی ئێمە وەکو نووسینگەی ئاسا لە بەرنامەماندا ئینشەڵا مامۆستا و ڕاهێنەری ژن زیاتر کەین لە شارەکە و ژمارەی ئۆتۆمبێلەکانمان زیاد کەین و شوێنێکی باشتر و گونجاوتر دابین بکەین بۆ ژنان بۆ ئەوەی زیاتر خزمەتیان بکەین و لە شوێنێکی ئارامدا فێری شۆفێری ببن.